تەوەرێکە کە پەیوەستە بە هەموو تاکەکانی ناو کۆمەڵگاوە و ئێمە هەمیشە کار لەسەرەوە ئەکەین کە چۆن بتوانین مێشکێکی بەهێزمان هەبێ، مێشکێکی ئامادەکارمان بێ، ئەو تەکنیکانە چین کە بتوانین ئێمە ڕۆژانە بتوانین بەکاری بێنین تاوەکو مێشکمان بە شێوەیەکی باش ئاماژە بە هەموو ئەندامەکانی جەستەمان با و بتوانین لەو توانا و هێزەی کە هەمانە بە شێوەیەکی باش بەکاری بێنین و چۆن بتوانین ئەو ڕێگایانە بدۆزینەوە کە چۆن ڕاهێنان بە مێشکمان ئەکەین و بەکارهێنانی مێشکمان تا چەند گرنگە بە شێوازێک بێت کە لەو کارەی کە ئەیکەین ئەو بابەتەی کە هەڵیبژێرین لە جەستەمانە چۆن ئاماژەی پێدەین و گرنگی لەسەر ئێستا بە خۆشحاڵیەوە زۆرترین کەس کار لەسەر ئەم بابەتانە ئەکەن بە کۆمەڵێ تەکنیکی جیاواز بەو تەکنیکە جیاوازانە ئەتوانێ زیاتر مێشکت بەهێز بێت ئێمەش ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک بەڵێن هەورامی وەکو ڕێنمایی کاری دەروونی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. زۆر بەخێر بێی کاک بەڵێن. بەخێر بێی. بەیانی باش. زۆر بەخێر بێی. مەبەستمان چییە لەو ڕێگایانە یاخۆ ئەو تەکنیکانەی کە مێشکی ئێمە بەهێز ئەکات؟ سەرەتا بەیانی هەموو لایەکتان باش. زۆر سوپاس. کە باسی بەکارهێنان و باسی ئیشکردن کەین ئەبێ جارێ بگەڕێینەوە بۆ structure و پێکهاتەی مێشک. بزانین باشە. مێشک چییە؟ چۆن ئیشەکات و تەکنیکەکان و شێوازەکانی پرۆسەکە چییە؟ ئەگەر ئێمە یەکەم جار بچینە لای هەڕەمی بلۆم لە دەروونناسی کە باسی پێکهاتەی مێشک و ئیشەکانی مێشک ئەکات ئەڵێ یەکەم پلەی ئیشکردنی مێشک لەبەرکردنە پلەیە لەو نزمتر هەیە کە ئەبێ بیر لەوە بکەینەوە بزانین باشە بە چی ئەگەین بە لەبەرکردن ئەبێ سەیری ئەوە بکەین کە ئێمە لە ڕێی پێنجەستەوەرەکەوە داتا ئەنێری بۆ مێشک باشە یانی یەکەم پلە وەرگرتنە دوای ئەوە لەبەرکردنە دوای ئەوە ئەڵێ چی؟ ئەم داتایانە کە تۆمار کرا مەرج نییە تۆ لێی تێگەشتبێتی. زۆر جار ئەبینین و ئەیبیسین لە مەکتەبا کە شتمان لەبەر کردوە بەڵام نازانین مەوزوع چی بوو چونکە لێی تێنەگەشتوین. پلەی دواتر لە هەڕەمەکە تێگەیشتنە. پلەیەک بەرزتر بێتەوە ئەبێتە کارپێکردن. پلەیەک لەو بەرزتر بێتەوە ئەبێتە شیکردنەوە و ئنجا هەڵسەنگاندن و ئنجا بەرەو داهێنان ئەڕوا. زۆر بەداخەوە زانست و زانیاری لە کۆمەڵگاکان ئێستا بەرەو ئەوە ڕە تەنها لە ئاستی لەبەرکردنایە ناچێتە پلەیەکی دواتر. جا کاک بەڵێن هەندێک لە کەسەکان ئەڵێن توانای مشکیان جیاوازە کەسی وا هەیە ئەڵێ ئەڵێ من لە بیرکاریا باشم کەسی وا هەیە ئەڵێ من لە لەبەرکردنا باشم واتە ئەمە گەڕنەوە بۆ توانای مێشک ئەمە بەڕاستی تا چەند وایە؟ بە دڵنیاییەوە جیاوازی لە نێوان تاکەکانا هەیە جیاوازی تاکایەتی لە تاکێ بۆ تاکی تر لە کۆمەڵگا بۆ کۆمەڵگای تر بە پێی چیش دروست دەبێت جیاوازیەکە یەکەم جار بۆ ماوە و جیناتە دوای ئەوە خواردنە دوای ئەوە ژینگەیە دواتر پەروەردەیە دواتر کاریگەریەکانی تر کە ڕۆژانە ئەم کەسە مێشکی چۆن بەکارێنێت بەڵام structure ی مێشک وا دروست کراوە کە کراوە بە دوو بەشەوە لای ڕاستی مێشک بەرپرسە لە جوڵە و ڕەنگ و هەست و سۆز و ئەو بابەتانەی کە پەیوەندی بە عاتیفەوە هەیە واتە بابەتە ئەدەبیەکان لای چەپی مێشک پەیوەندی بە لۆژیک و هەندەسە و بیرکاری و ماتماتیکەوە هەیە. زۆربەی ئەو کەسانەی کە تۆ بینیت لە ماتماتیک و لە بۆ نمونە موهەندیسێک بێنە ئەگەر تۆ باسی شعرێکی بۆ بکەی تاقەتی نیە گوێت لێ گرێت چونکە لای چەپی لای ڕاستی مێشکی زۆر زۆر کەم بەکارهێناوە تەنها ئەوەی کە بەکارهێنی لای چەپی مێشکێتی ئەها و یانی بە خۆی عەکسیشە وای لێ بەڵێ کردووە. بەڵێ ناڵێم پێکهاتەی مێشک خۆی وایە بەڵام بەپێی بەکارهێنانەکەی ئەگۆڕێ و هەر هەنێ کەسمان هەیە هەر خۆی لە بۆ ماوەوە لای چەپی مێشکی بەهێزترە لای ڕاستی باشە ئیتر خۆی حەزی لەو بوارە ئەبێ. یەک خاڵی زۆر گرنگ هەیە کاک بەڵێن لە چ تەمەنێکەوە ئیتر ئەتوانرێ کە ئەو کەسە خۆی بتوانێ کار بە مێشکی خۆی بکا یاخۆ ئەو کەسە ئەتوانێ خۆی بتوانێ چۆن مێشکی ڕاهێنێ لەسەر ئەو بابەتانەی کە پێویستێتی. کە باسی ئیشی مێشک و پرۆسەکانی بیرکردنەوەمان کرد تەمەن دەور نابینێ. نابینێت. لێرەیا دوو بابەتمان هەیە جیا بێتەوە لەیەک تەمەنی عەقڵی و تەمەنی جەستەیی. باشە. تەمەنی جەستەیی لە کەیەکەوە دەست پێکا؟ لەو کاتەی کە مرۆڤەکە لە دایک ئەبێت تەمەنی جەستەیی دەست پێ ئەکات. بۆ نموونە بە کەسێک ئەڵێی ئەڵێی بۆ نموونە ئەمە لە دایکبووی 27 ی دەی فڵان تەمەنە ئەمە لێرەوە ئیتر ژمارەکان دەست پێ ئەکا ئەڕوا هەتا ئەو کاتەی کە ئەگاتە ئەمڕۆ ئەڵێی ئەمە تەمەنی ئەو بەڵام تەمەنی عەقڵی جیاوازە هەتا تەمەنی پێنج ساڵی بە نۆرماڵی یەتە سەرەوە ئەو مناڵە گە پەروەردەیەکی باشی بێ فێری زمان ئەبێ فێری ڕۆشتن ئەبێ فێری قسە لە دوای ئەوە ئنجا حسابەکە ئەگۆڕێت ئەگەر پەروەردەیەکی تەندروستی هەبێ و جوا وەڵامی پرسیارەکانی بدرێتەوە گرێکان لە مێشکیا بکرێتەوە تەمەنی گەورە ئەبێ لەگەڵ تەمەنی جەستەییا بەڵام تەمەنی ئەگەر عەقڵیەکەی. تەمەنی عەقڵیەکەی بەڵێ. بەڵام ئەگەر نا وەڵامی پرسیارەکان دێتەوە کەسێ بێ پشتگوێ بخرێت وردە وردە تەمەنی عەقڵی ئەوەستێ تەمەنی جەستەیی سەرەکەوێ تا وای لێ ئیتر جیاوازیەکی زۆر دروست ئەبێ لە دواترا لە دە ساڵی و دوانزە ساڵی ئەوانە کە تۆ خۆی فام ئەکاتەوە تۆزێک ئەتوانێ خۆی گەشە بە مێشکی بات ئەنجا خۆی تەمەنی عەقڵی بەرز کاتەوە لەگەڵ تەمەنی جەستەیی بە ڕادەیەک ئەتوانێ ئیشی پێ بکات تەمەنە عەقڵیەکەی بکرێتە دوو هێندەی تەمەنی جەستەییەکەی. یەعنی بێ هیوا نەبێ گەر کەسێک نا ئەو نا هیچ پڕۆسە بێ پەکی هیوابوونێکی کەوتبوو لە تیا نیە زۆر منداڵیا. جار حاڵەتی وامان هەیە کەسێک لە تەمەنی 30 ساڵیایە سەیرەکەی بەڵام شەخسیەتی سەیرەکەی ئەمە ئەڵێ ئەها کوردەواری خۆمان ئەڵێ عەقڵی مناڵانەیە بەڵێ بەڵێ. بەڵام بیرێک لە خۆی ئەکاتەوە هەنگاوێک لە ژیانا ئەنێت عەکسی ئەکاتەوە ئیشەکە. ئەمە بە چی؟ ئەو هەنگاوانە ئەبێ چی بێت بۆ ئەوەی کە تۆ بتوانی ئەم تەمەنی عەقڵیەش گەشەی پێ بکەی؟ یەکەم شت کە باسمان کرد لە سەرەتای بەرنامەکە وتمان وەرگرتنەکان بزانین لە ڕێی پێنجەستەوەرەکەوە چی وەرەگری ئەگەر تۆ بەردەوام داتا و زانیاری مناڵانە وەرگری تۆ بیرکردنەوەی مناڵانە ئەبێ ئەڵێ. گۆزە هەرەوی لێتە دەرەوە کە لە ناویایەتی. تۆ ئەگەر بەردەوام ئەم کەسە کۆمەڵێک هاوڕێ یان لە ژینگەیەکی مناڵانە یا ژینگەیەکی تەرفیهییا بێ عەقڵی گەورە نابێت. ئەگەر بەردەوام ئیشکردنی لەگەڵ مۆبایل و لەگەڵ social media لەگەڵ ئەم بابەتانەیا بێ کە مێشک سڕەکات جامیدی ئەکا عەقڵی گەورە نابێت. بەڵام ئەگەر ئەم کەسە لەگەڵ کتێبا ئیش کات چونکە تۆ هەر کتێبێک خوێنیتەوە ئەزموونی چەند ساڵی تەمەنی کەسێکە کەواتە تۆ تەمەنی عەقڵیت بەلایەنی کەمەوە چەند ساڵێک ئەچێتە سەرەوە کە کتێبێکە. باشە یانی تۆ بێنە ئەگەر ئەم کەسە دە کتێبی ئەزموونی باش بخوێنێتەوە بەلایەنی کەمەوە تەمەنی عەقڵی ساڵێک زیای کردووە زۆر زۆر بەلایەنی کەمەوە تەمەنی عەقڵی ساڵێ زیای کردووە. بەڵام هەندێکی کەشمان هەیە کاک بەڵێن زۆر کات ئەڵێ ئێمە ئەم عەقڵیە باشەی کە هەیەتی هەر منداڵ ئەڵێ ئەمە سروشتی خۆیەتی کە بەڵێ هەیەتی بەڵێ. یانی ئێستا بینی زۆر جار مناڵێک داهێنانێک ئەکا ئەڵێ تەمەنی ئەوە نیە کە ئەم کارەی کردووە بەڵام مێشکی ئەمەنە باشە ئەتوانێ درک بە هەموو شتەکان بکا. داهێنان بەرزترین پلەیە لە ئیشکردنی مێشکا وەکو باشە. وتمان داهێنان خۆت با بچین بزانین ئەم چەمکە لە چیەوە هاتووە شتێک نیە لە نەبوونەوە شت بێنێتە بوون شتێکە تەنها چەند کەرەستەیەکی خاوی یاوە لە یەک باشە باشە. توانای داهێنان ئێستا بەپێی بیردۆزەکانی دەروونناسی کە باسی ئەکات توانای داهێنان لە مناڵا لە سەدا هەشتایە کە ئەچێتە حەوت ساڵ ئەبێ بە لە سەدا 40 چونکە مەکتەب کەمی ئەکاتەوە بەرە مەکتەب بەرە جامی کەمتر لێکا ئەبێتەوە. هەتا گەورەتر بێ کەمتر ئەبێتەوە تا وای لێ تاکێکی پێگەیشتووە تەمەنی سی ساڵیان توانای داهێنانی لە سەدا چوارە. بۆ لەبری پەرەی پێ نەدرا بەڵام مناڵ سەرکێشی ئەکات تۆ زۆر جار پەرداخێ دانی مناڵ ئەڵێ بام بە عەکسەوە دایم بزانم چیە بێ زۆربەی حاڵەتەکانیش ئەگەر خوێندبێتانەوە زۆربەی داهێنانەکان مناڵ کردوێتی یەکێ لە نمونەکان کە باس ئەکرێ زۆر جار بۆ مناڵەکانی باس ئەکەینەوە لە دەوراتەکانا ئەڵێ مامۆستایەک بە تەلەبەکانی و بە مناڵی مناڵی زۆر زۆر بچوک شەش ساڵ و حەوت ساڵ وتی کێ ئەتوانێ دوو شتی زۆر جیاوازم بۆ بەسێ بەیەکەوە کە سوودی لێ وەرگرین لە کۆمەڵگا ئەتەنێ هەر مناڵە شتێ مناڵ مێشکی فراوانە مناڵی وتی مامۆستا من فڵچەی دان پاکردنەوە لەگەڵ سەیارەیا بەسم لە یەک وتی باشە ئەمە چۆن وتی مامۆستا فڵچەکە بەسم لە لای خوارەوەی سەیارەکە بۆی کە ڕۆژ بە ڕێیا جادەکە پاکاتەوە ئەو سەیارەی کە لێ دروست بووە کە ئێستا شارەوانی بەکاری ئەیەنێ و جادەکانی پێ پاکاتەوە ئەمە داهێنانی مناڵێکە یانی چی یانی ئەو تەنها زانیاری خاوەکان ئەیا لە یەک و بیرۆکەی نوێی لێ دروست چونکە دنیای خەیاڵی ئەو فراوانە. باشە جا ئێستا ئێمە تەبعەن ئەزانین هەر یەکەمان لە ناو ئەو تەسکەرە جنسیە کە هەمانە تەمەنەکە تیا دیاری ئەکرێت دەزانین تەمەنی خۆمان لە ڕووی جەستەیەوە چەنەکە بەڵام ئایا هیچ پێوەرێک هیچ هەڵسەنگاندنێک هەیە بزانین گەشە و تەمەنی ئەو با بڵێین لە ڕووی تەمەنی عەقڵی ئەقڵیەکەیەوە بەڵێ گەشە بەڵێ ئەقڵیەکە بە ئەوە چەنەکە دڵنیاییەوە بە تەمەنی دڵنیاییەوە ئەقڵیەکەمان؟ دەیان و سەدان تێستی IQ مان هەیە ئەوان بە IQ پێورێت تەمەنی عەقڵی لە سفر دەست پێکات هەتا 180 کە ئیتر زۆرترینێتی ئەڵێن ئەنیشتاین تا 180 وان تر ئێستا مجازەفەی لەسەرە زیاترە ڕۆ کەمترە ڕوا تەمەنی عەقڵی مرۆڤێکی ئاسایی لە 80 تا 120 لەو بەینە ئەگەر سەد بوو کەواتە تەمەنی عەقڵی ئەم کەسە لەگەڵ جەستەیەکەی ڕێکە ئێستا ئێمە لە هەر دەوراتێکە لە هەر شوێن تێستی هینمان هەیە مقیاسی ڕاڤن بەکارێن بۆ مناڵەکان ئەو مناڵە ئەگەر تەمەنی دە ساڵ بێت 36 پرسیار بزانێ فەرقی هەیە لەگەڵ مناڵێک ئەگەر یانزە ساڵ بێ و 36 پرسیارەکە بزانێ. ئێستا من باشە. باسی با تۆزە گەورەکان بکەین بۆ نمونە من و سەرکۆ هەریەکەمان بە بەڵێ. چیە تا ڕادەیەک خۆمان بزانین کە لە چ ئاستێکاین. بۆ ئێوەش تێستی IQ هەیە هەر هەمان مقیاسەیە بەڵام پرسیارەکانی قورسترن باشە تێستی IQ کات ئەڵێ چی ئەڵێ تەمەنی ئێستا بۆ من لە ناو 36 پرسیارەکە بەڕێزتان سی پرسیارتان زانیوە. ئەی یارمەتییەکمانە لێ پێشتر سەیرێکی کەین. حەتا بۆ زانیاریتان تێستی IQ کە ئێمە تێستی مناڵەکان ئەکەین یان ئەم یاریانەی پێ بەکارێن یان هەر شتێ هیچ ئامۆژگاری و ڕێنمایەکی تیا نییە بەس پێی ئەڵێی ئیشم بۆ بکە چونکە ئەبێ ئەو خۆی بیرکاتەوە باش. پرسیارەکانی بۆ خەینە سەر داتاشۆکە یان ئەیخەینە بەردەستی ئەڵێم ئەوەنە کاتێ هەیە لەمەنە کاتە تۆ بێ ئیشی خۆ بکەی ئیتر ئەبێ بگەڕێ هەرچی داتاکانی ناو مێشکیەتی بیەنێ بیەنێ تێکی با تێکی با تا بتوانێ وەڵامی ئەو پرسیارە باتەوە کە من ڕوونکردنەوەم یایە ئیتر تەواو یانی چی یانی لە تێگەشتن هێنامە خوارەوە هێنامە ناو لەبەرکردن. باشە ئەمڕۆ کۆمەڵێک کەرەسەت هێناوە کە بتوانین چەندین چەند تاقیکردنەوەیەکی پێ بکەین لە لەوەی کە بەڕێزتان هێناوتانە پێمان خۆشە بزانین ئەمانە بۆچی بەکاردێنن و چۆن هەڵسەنگاندنی پێکەن و ئێوە چۆن بتوانن لە ڕێگەی ئەمانەوە کۆمەڵێ توانا هەیە دەری بخەن پێم خۆشە خۆت ئاماژە بکەیت. ئەمە یاریە هزریەکانن، ئێمە پێمان وایە یاری بەس بۆ مناڵە، بەڵام بە پێچەوانەوە ژیان هەمووی یاریەکی گەورەیە، هەموو ژیان ئەگەر تۆزە وردتری کەینەوە ئێستا مرۆڤەکان بۆ بەهۆی چیەوە کە وای لێیە کە تۆ شتێکت بیر نامێنێ باشە تۆ ئەگەر سەرنج بەی زۆر جار کەسێک پێی ئەڵێ ئەڵێی فڵان شتم پێوتی بۆ بیرێ نەما بەخوا مێشکم زۆر جەنجاڵە ئەم پەرداخانەمان هێناوە بۆی تاقیکردنەوەکەی ئێستا نازانم دەرفەت هەبێ ئێستا زۆر باشە فەرموو ئێمە پێمان ئەنجامی خۆشە بەی. فەرموو. با بێنمە لای خۆم بۆی نزیکتر بێت. جا باسمان بۆ بکە ئەمە هەر یەکە و چ سوودێکە گەیەنێ باسی ئەوەش پێمان. ئەکەین بەس با باسی جەنجاڵی مێشک و پەیامەکان بگەیەنین. ئەها. ئەگەر جا سەرنج بەی. هە پێش وی قسەکانەکەی ئەمەیان گرفتێکی زۆری خەڵکە لەوانەیە ئەمە هەموومان بەرکەوتنمان هەبووبێ لەگەڵی. ئەوە نییە. ئەوە ئەمەوە ڕوبیکس نییە؟ نییە. نا نا ئەوە ڕوبیکس نییە. ئەویان ڕوبیکسە. ئەمەیانە؟ ئەوە ڕساسیە. نا ڕساسیەکەی. ئەم. ئەوە ڕوبیکسە. بەس ئەوە شێوەی جیاوازە. ئەمە ئێستا بە باسی ڕەنگی ئەوەش جیاواز دەکەین بە جیاوازیش دوکتۆرە. هەیە. بەڵێ بەڵێ. باشە. ئەوە ئەوەیە. ئەمە باش. چاکی کەمەوە بۆ خۆم. تۆ سەرقاڵ بە سەرقاڵ حەزەکەی تۆ خەریکی ئەوە بە تۆ خەریکی ئەوە بە من با خەریکی لەو ئیشەکەم. لاشەوە کاک بەڵێن فێرمان کە ئەمە فەرموو. ئەم ئەگەر ڕێگە سەرنج چییە؟ بەین هەر یەک لەمانە بە مێشکی کەسێک دانێین باشە؟ باش. ئەگەر کەسێک مێشکی زۆر جەنجاڵ بێت ئە بەم شێوەیە باشە ئەگەر ئێوە بەدوای زانیاریەکا بگەڕێ گریمان ئەمە داتایەکە ناوی کەسێکە هەر بزەڵە ڕەقم تەلەفونێکە لەناو ئەم پەرداخەیە لەم باشە باسی جەنجاڵیە تۆشمان کۆی بۆ بکە و پێکهاتەیە چیە لەگەڵ ئەو ئەوە ئاوە قوڕە قوڕە بەس گریمان داتاکانی ناو مێشکی توێ زانیاریەکانی باش ناو مێشکی توێ شوبهاندنێکی بۆ کێشەکانی کردووە. ناو مێشکە کێشەکان ناو مێشکە چۆنن ئاوایە ئەمە مێشکی توێ تا چەند توانی ئەو پەرداخە ئەو دیناری تیا بدۆزیتەوە ون بووە جارێک. ون بووە زۆر بە زەحمەت دەتوانی بیبینیت زۆر بە زەحمەت توانی بدۆزیتەوە ئەمە مێشکی کەسێکی جەنجاڵە باشە کەسێکمان هەیە تۆزێ مێشکی ئەهوەنترە ئەگەر سەرنج بێن تۆزێ مێشکی ئەوەن کێشەی کەمترە دینارەکە ئەبینی بەڵام بە زەحمەت ئەوێ تۆ چای بۆ تۆزێ بەڵام ئەگەر یەک تۆز کێشە و گرفت لە ژیانیا بێتە پێشەوە ئەویش لێی ئاڵۆزە بێ. ئەویش لێی ئاڵۆزە بێ. بۆ؟ لەبەرئەوەی داتاکانی مێشکی خۆی بە چیەوە سەرقاڵ، خۆی بابەتە لاوەکیەکانەوە سەرقاڵ کردووە. ئەو بابەتانەی کە ئیشی ئەو نین. بەڵام ئەگەر کەسێک مێشکی ساف بێ، خەریکی ژیانی خۆیەتی. بۆ نموونە ئەندازیارێکە خەریکی ئیش باری خۆیەتی، تەداخولی بەعزێ بابەت ناکا کە پەیوەندی بەوە نییە. کێشە و مەشاکیلی فڵان وڵاتی تر، کێشە و مەشاکیلی فڵان شاری تر، فڵان عایلەی تر، فڵان کەسی تر، پەیوەندی بە منەوە نییە. هەر داتایەکم هەبێ ناو مێشکما بە ئاسانی دەریەکەمەوە. جا ئێمە زۆربەمان بەداخەوە هەر ئەو پەرداخەکەین وا زۆربەی قوڕەکە بوو. کەواتە چی ئەبێ چی بکرێت؟ بکەین؟ ئاها پرسیارەکە لێرە ئەوەیە ئەی چی بکەین بۆی مێشکمان پاکەینەوە؟ بێین ئەولەویەت بین بە ئیشەکانی ڕۆژانەمان. بەلایەنی کەمەوە ئێستا گەر بە هەر یەکێک بڵێی تۆ بەیانی چەند ئیشە هەیە نزیکەی 40 بۆ 50 ئیشە بۆ ژمێرێ 40 بۆ 50 بابەتێ بۆ ژمێرێ کە لە مێشکایەتی بەڵام ئەگەر بڵێی ئەولەویەتی بەرێ بۆم ڕیزکە چوار ئیشیان ئیشی ئەوە ڕاست. 36ەکەی تر ئیشی ئەو نییە هەر ئیشی ئەو نییە کە بیری لێ بکاتەوە خۆی مەشغوڵ ئەکات خۆی شتەکان لە خۆی گەورە ئەکات وای لێ ئەم ئاڵۆزیە دروست ئەبێ. ئەها ئێستا تۆ سەرکۆ ئەزانی ئەم یاریە چۆنە؟ ئەو وتی ڕێکی کەرەوە با من خەریک بم. کاتێ با ماتڵ بین دواتر بزانین ئەگا بە کوێ جا ئێستا تۆ باسی ئەم با بڵێین شوبهاندنەت کرد کە مێشکمان بە چ شێوازێک لەگەڵ داتاکانا مامەڵە ئەکا ئەم مێشکە جەنجاڵە باسی ئەوەش با بکەین کە چۆن هێوری بکەیتەوە. ئەم مێشکە جەنجاڵە چۆن هێور پێش هەموو شتێک کات و وزەی خۆمان ڕێکخەینەوە بزانم من 24 سەعات کاتم هەیە چەنێکی بۆ خۆمە چەنێکیم دابەش کردوە بەسەر شتە لاوەکیەکانا ئەولەوێت بم بە کاتەکانی خۆم پلانێ دانێم بەرنامەیە دانێم بۆ خۆم بەیانی من پێنج ئیشم هەیە فرێ سیانیان ئەکەوم دوانەکەی تری هەر لابەم. زۆر جار ئێمە سترێسمان هەیە لەبەرئەوەی کە بە قسەکەی تۆ سترێسەکەش ئەولەویەتمەندیمان نییە سترێسەکەش هەر لەبەر هەر ئەمەیە. بۆیە سەرمان لێشەوێت. بالضبط سترێسەکەش لەبەر ئەوەیە کە تۆ نازانی چەند بابەت لە مێشکتایە نازانی بەیانی ئەبێ چی بکەی وای لێ قەلەقە بی مێشک ئێستا وەکو ئەگەر بێنینە سەر کۆمپیوتەرێک لە کۆمپیوتەرەکە سەیری کە ئەگەر چوار بەرنامە بکەیتەوە لە یەک کاتا خاوە بێتەوە کردێ بە پێنج و شەش وای لێ کەی تر ئەو کۆمپیوتەرە ئەو داتای کە تۆ تۆ ناتداتێ. باشە باشە. زۆر کات ئێمە دایم پرسیارێک لە خۆمان ئەکەین ئەڵێین ئەوەی کە ڕۆشت نەمانزانی بۆچی ڕۆشت لە ڕابردوومانە ئەوەی دوێنێ کردمان نەمانزانی با کورتری کەینەوە ئەڵێ نازانین نیوەڕۆ چیمان خوارد ئایا ئەمە پەیوەندی بە چیەوە هەیە ئەمە پەیوەندی بە جەنجاڵی خۆتەوە هەیە یاخود چواردەور و کۆمەڵگا و ژینگە تا چەند کاریگەری لەسەر ئەم بابەتە هەیە؟ نە پەیوەندی بە جەنجاڵیەوە هەیە نە پەیوەندی بە ژینگەوە هەیە پەیوەندی بە خۆمانەوە هەیە زۆر جار ئەگەر سەرنج بەی ئێستا لە کەسێکی بە تەمەنی 60 ساڵ و 70 ساڵ بپرسە باسی مێژووی سی ساڵی ڕابردوو بۆ ئەکا هەنگاو بە هەنگاو دێ بە دێ کە بینیوێتی بۆچی چونکە بەردەوام لە ئاگاییا ژیاوە بەردەوام مێشکی ساف بوو ئاگای لەو داتای ئەو دەقەی بووە کە چی تیایە مێشکی باشە. بەڵام ئەگەر سەیرێکی خۆم و خۆتەکەی سەیری گەنجی ئەم سەردەمە ئەکەی خەریکی مۆبایلە تۆ بەحسەکان ئەڵێن توێژینەوەکان ئەڵێ ئەو دەقەی کە تۆ سەیری مۆبایل ئەکەی مێشک هیچ داتا هیچ داتای تۆمار ناکا بۆ چونکە تۆ بەردەوام شتە خوێنیتەوە ئەڕوات فریا ناکەوی سەیری بکە هیتر ئەڕوات هیتر ئەڕوات و لە هەمان کاتا گوێشت لە شتە بێت لە هەمان کاتا لێکدانەوەشی هیچ کەمێن تۆمار ناکا هەمووی ئەسووتێ ئەم داتایانە وای لێ لە ماوەی سێ سەعاتەوە وەڵای نازانم کاتەکە چۆن ڕۆی یەک داتاشی تۆمار نەکردووە ئەگەر بەپێی خوێندنەوەی فەیسبووک و خوێندنەوەی ئەو بابەتانە بێت کە ئێمە لە ڕۆژانە ئەیبینین و ئەیبیسین ئەبێ هەریەک لە ئێمە زانایەک بێت بەڵام پێچەوانەوە هەریەک لەوانەی پێشوو زانایە بوو کە کەسێک دا ئەنیش بە دە کتێبێکەوە سێ مانگ چوار مانگ یەک کتێبی خوێندەوە لەبەرئەوەی ئەو وەریەگرت تێ ئەگەشت پلە پلە سەرەکەوت تێ ئەگەشت ئیشی پێ ئەکرد شی ئەکردەوە هەڵسەنگاندنێک ڕوای دا و داهێنانێکی لەو بابەتەیا کرد. وە یەک بواریش بوو ئێستا بە بەردەوامی تۆ بواری جیاواز جیاوازە بالضبط. زانستیە لە پڕا ئەیکا بە ئەدەبی لە پڕا ئەیکا بە وەکو ئەوەی کە فەلسەفی. پەرداخەکە نەک قوڕی تێکەی بچیت کۆمەڵێ مادەی تریشی تێکەی تۆزێ شەربەتی تێکەی وای لێیە پەرداخەکە ئەمەنە خەستە بێ هەر ناجوڵێ مێشکی کەپسە بێ ئەوێ بیر لە شتێ بکاتەوە تەواو ئەو داتایانە لە مێشکیان هاتوچۆ باشە ناکەن. زۆر باش. باسی کەسێکی پێگەیشتووەکەین بۆ نموونە ئەم سێ پەرداخەی کە تۆ داونا باشە. بەڕێزت تۆخ و مامناوەند و ڕوون. یانی ئەگەر هەر ئێستا ئێمە بەردەوام بین لە قسەکەمان لەوانەیە ئەو تۆخەی یەکەم بەرە بەرە کاڵ بێتەوە. ئەی مرۆڤ ئەگەر کەوتە جەنجاڵیەکی زۆر زۆرەوە کە ئیتر کەوتە ئەو دەقەی کە بوەستێ ئیتر تەواو هیچ شتێک نیە بیکا بۆی کە خۆی لەگەڵ خۆیا ئیش بکات زۆر کاس زۆر کەس هەیە ئەڵێ من وا لە خۆم ئەکەم کاتێکی هێمنی بۆ خۆم دانێم و هێواش بمەوە و مێشکی خۆم هێنمەوە سەر دۆخەکەی جاران بۆی بتوانم ئەوەی کە کردم ڕۆیشت بۆی جارێکە دەست پێ بکەمەوە بۆی بێمەوە سەر ئەو پەرداخەی یەکەم ڕوونی کەم. با بە ئومێدەوە قسە بکەین. ئەتوانێ ئەو کەسە کار لەسەر خۆی بکا؟ بە تەئکید، بەسیترین و ئاسانترین ڕێگاش کە هەموو دەروونناسەکان لە جەلسە دەروونیەکانا باسی ئەکەن نووسینە. ئەڵێ ئەوەی پشتی چاو بێنەرە پشتی پێشی چاو. یانی چی؟ یانی ئەو ئاڵۆزیانەی کە هەیە تۆ زۆر جار داتاکانەکە لە دواوە بێ نایبینی. ئاڵۆزی دروستە بێنە پێشی چاو بینوسە چی بزانە چەند بنوسێ؟ ئیشێ هەیە بزانە دەسێ فریکە خۆی ئەینوسێ دەسێ حوریەت بەرە دەس یانی بەرە دەست ماسولکەکان خۆی ئەینوسێ بزانە چیت ئەوێ بینوسێ جارێ ڕقێ لە کێ کێشە لەگەل کێ هەیە چ دات چ شتێ لە مێشکتایە با بینوسێ مناڵی دەرون لێرە چ بابەتەکە چێت ناو دەرونناسیەوە زیاتر قوڵ دەبێتەوە مناڵی دەرون ئازاد کە چونکە ئەوەی کە ئیشە بۆ ناکا مناڵی دەرونە ئازادی کە با بنوسێ وای لێ کێشەکان ئەنوسێ مشکیلەکان ئەنوسێ خۆی شتی وێنەی سەیر و سەمەرە دروستەکا ئنجا سەیری خۆتەکەی ئەمە منم ئەمە ئەوەیە کە لە مێشکی منایە ڕاستە. ئنجا دواتر قەڵەمت داوە ئنجا بزانم چیم بەدەستەوە. ئەوێت زۆر جار لە لای مەلاکانیش ئەبیسین ئەفەرمێ لە قورئانا فەرموویەتی ادعونی استجب لکم چیت ئەوێ داوا بکە نەک چیت ناوێ ئەها. کەواتە ئێمەش ئەبێ فێر بین لەوەی کە چیمان ئەوێ داوا بکەین بزانم من ئەمەوێ بم بە چی ئەمەوێ مێشکم ئەڵێ چی خوایە لە کێشەکان نەجاتمان بەی ئاخر بۆچی لە کێشە نەجاتێ بە مەرجە کی کێشەی نەبوو ئاسوودە بێ نا خوایە ئاسوودەمان کەی هەوڵ بۆ ئاسوودەیی بە ئاسوودەیی چییە بزانم ڕیزبەندی کارەکانم چییە یەک دوو سێ چوار یەکەمیان ئەکەم دووەمیان فریا کەوتم یەکەم سێیەمیان تەواو. زۆر باشە جا ئێستا کۆمەڵێک یاریشت هێناوە لەگەڵ خۆت باسێکی ئەو یاریانەمان پێ بکە بۆ بکە ئینجا پێم وابێ بەخوا سەرکۆ ئەو یاریە بەی بەدەست وەڵای کاک بەڵێنەوە ئاخر نیشانمان بە باشترە وەڵای ئێمە چون هەر دەسێ هەڵ چونکە منیش سەرقاڵ یەسوڕێنێ. بووم بە وەی کە پرسیاری باشتر کەین ئەمنە زۆر تەرکیزم یانی نەخستە ئەمە سەری. هۆکارەکە لەبەر ئەوە بوو کە نا نا سەرقاڵی خۆی بە جدی پرسیارەکە ئەمانە بووی؟ زۆر کارێکی زۆر جار ئاسایی نییە کۆمەڵە تەکنیکی خۆی هەیە تەبعەن بێگومان ئەو وایە. تەکنیکانەش بێ ڕاهێنانی لەسەر بکەی لەوانەیە ئاسانکاری بە زیاتر تەئکید. بۆ تۆ بکا باسێکی ئەمن حەزەکەم پێم یاریەکانمان بخۆ. بۆ بکە کاک بەڵێن. عەفو مامۆستا گیان. ئەم یاریانە بۆچی ئیشی پێکەین و لە کوێ ئیشی پێکرێ و چەنێک ئیشی پێکرێ ئەمە هەمووی پرسیارەکانن کە ئەبێ بزانین چونکە هەر کەس لە خۆی بچێت خەریکی هەر یارییەک بێت لەواچێ کێشەی بۆ دروست کا لەواچێ عوقدەی دەروونی بۆ دروست کا چە بۆی چارەسەر ناکرێ یاریەکان هەمووی بەپێی تەمەنی عەقڵی جیاوازیان هەیە نەک بەپێی تەمەنی جەستەیی ئێستا مەرج نییە کە من تەمەنم 25 ساڵ بوو بتوانم ئەم یاریە چاکەم لەواچێ مناڵێک کە تەمەنی 10 ساڵە بەڵام تەمەنی عەقڵی زۆر بەرزترە ئەتوانێ ئەمە چاکات. بێگومان. من خۆم زۆر بەدوای ئەم یاریە ناڕۆم ئەمە ڕۆبیکسە چونکە یاسایەکی ستاندارتیە لە جیهانا بۆتە پێشبڕکێ و خێرایی دەست لەوە دەرچووە کە من لە بەس بە لەبەرکردن ئیشەکە ئەڕوا بۆیە ئەمەمان زۆر یانی زۆر بەکار نایەن بەس بۆ دیکۆرەکەی هێناومەنە و زۆری شێوەکەی جیاوازە نە شێوە عامەکەی کاتە نییە. هەر یاریەکی زەحمەت بوو سەرکۆ گرتەوە بەڵام ئەوە دەستەوە ئەمە ناهەقە نەبووە. من بەڕاستیەوە هاوکارانیشم ئاماژەیان بە خاڵێکی زۆر گرنگە یانی چەند ڕیکۆردێکی جیهانی هەیە بەڵێ. ئێستا چاکردنەکە ئەکرێ بەڵام ڕیکۆردەکان لەسەر ئەوەیە کە کێ بە خێراترین کات ئەیکات. ئەوەیان ئەبێتە خێرایی ماسولکە نە خێرایی مێشک. ئەها یانی باشە کاریگەری نییە لەسەر ئەوە مێشک. تەمەنی عەقڵی نییە. ئەها. ئەوە جوڵەی جەستەییە باشە زۆر بۆیە باشە. ئێمەیش کە بەم مانا ئەکەین جارێ دوان سیان ئەیەمە دەست مناڵەکە چوارەم جار ناییەم تەواو باشە. چونکە بۆتە شیعر لای ئەو ئەمنی کردووە منی کردووە یەکسەر دەستی سەریع بووە. باشە. هەر یەک لەمانەش تەمەنی عەقڵی جیاوازە لە چ کاتێکیشا بەکەرێ ئەو کەسەی بۆ نموونە من خۆم کە مێشکم جەنجاڵە یان ئەمەوێ بابەتێک بنووسم بەدوای بابەتێکا ئەگەڕێم مێشک چۆن ئیشەکا structure ی مێشک وایە لە حاڵەتی ئاساییا ئیشە بۆ ناکا ئەبێ گری بۆ دروست کەی هەریەک لەمانە گرێیەک لە مێشکی تۆیا دروست ئەکات. باش کەواتە کاتەکەمان خەریکە بەرەو کۆتایی ڕوا باشە. پێمان خۆشە ئەوانەی کە زۆر گرنگە تو خۆت ئەگەر ئاماژەی پێ سەرنج یا بەی. لە چیەوە دەست پێ بەڵێ. بکەین ئەوەش گرنگە. ئەم سێ یارییە هەرسێکی یەک شتە ئەها. یەک باش. پێکهاتەی و یەک سوودیشی ئەمە هەیە. لە بازاڕا هەن؟ نا نا ئەمانە هەمووی ئەوروپین لە بازاڕا زۆر کەمن ئەمانە. ئەها. باش. هەمووی ئەوروپیم لە بالەی ئەوروپی شتی وایە ئەگەڕێم تا دەستم ئەکەوێ. باشە. هەر یەک لەمانە یانی شت ئیشێکی هەیە و تەمەنێکی جیاوازی هەیە ئەمەیان تەمەنی شەش بۆ حەوت ساڵە چونکە زۆر سادەیە ئەها. ئەمەیان نزیکی دە ساڵ و ئاوا تەمەنی عەقڵی ئەمەیان لە پانزە ساڵ بەرەو سەر ئێستا گەر ئەمە باشە. ببمە دەست تۆ هەفتەیەک کات ئەیەم بۆی بۆم چاکەی باشە. چونکە دڵنیام بۆ ناکرێ. ئێستا هەر لە structure سادەکەوە ئێستا ئەگەر یەکینەوە. نیشانمان بەیت. ئێستا یەکینەوە گەر سەرنج بەی ئیشی ئەمە چییە؟ گرێیەک لە مێشکا دروست ئەکات و وای لێیە کە تۆ خانەکانی مێشکە بجوڵێ عەفو خانەکانی مێشکە بجوڵێت باشە وای لێیە کە تۆ هەردوو لای ڕاست و چەپی مێشکی ئیش کات بۆ لەبەر ئێمە هەم هەندەسە و بیرکارییە هەمیش وێنە و شکڵ و شێوە و هەستە ئێستا مەکە سەیری کەی کرایەوە باشە. چۆن بتوانم ئەمە ڕێککەمەوە؟ ئەگەر بە هەندەسە بیکەم زۆر ئاسانە. ئەڵێ چی؟ ئەڵێ شەشپاڵویەکم بۆ دروست کەرەوە. ئەگەر باشە. کەسەکە لە هەندەسەیا زیرەک بێ ئەگاتەوە سەر ئەو ئامانجە. ئەگەر لە بیرکارییا زیرەک بێ ئەڵێ چی؟ ئەڵێ 27 پارچەیە. 27 چۆن بتوانم سێ بە سێ ڕیزی کەمەوە؟ سێ بە سێ بە سێ بەرزی و قوڵی و ئەها ڕووبەرەکەی هەنێ قەبارەکەی دروست ئەکاتەوە بە بیرکاری دروست ئەکرێ. ئەگەر بیرت دەست هونەرمەندێ ئەڵێ بچوام چۆن شێوەیەکی شەشپاڵویی لێ دروست کەمەوە. کەواتە هەمووی ئەگاتەوە ئامانجە هەمووشی سوودەکان هەمووی بەدەست هێنێ. باشە باشە ئەمەیان تەمەنی کاتە زۆر تا بچووکە. تۆ ئەوەیان با من تاقی ئەمەیان با بکەمەوە لای تۆ بزانم بێ دەرەقەتی ئەمەیان دێ بزانین تۆ بە چەند فەرموو ئەڕوات. باسی ئەوەی ترمان بۆ بکە. جیاوازی ئەمە لەگەڵ ئەوەیانا چیە؟ ئەوە جوڵەکان لەویا فریە. وەڵا ئەو باسی هەفتەیەکی کرد وتی با لاو بێ بەس بزانم تۆ نا تەسەورەکەی. سەوزەکەیان باس جوڵەکان بکە. لەویا فریە زۆر ئەها. ئاسانە و زۆر مناڵانەیە ئەمەیان جوڵەکانی جیاوازە و ستاند ئەها خۆی بۆی تەحەڕوک کردوی ئەڵێ لەم سیانە بەو نیە زیاتر بجوڵێنی بەڵێ. باشە مامۆستا حەزەکەی تۆش مەشغوڵی ئەمە بە. هەی ترەوانەی کەشەکەیس بوو ها ئەوەش بۆ تۆ. هاوکاران وێنەگرەکانیش لێرە فەرموو نینێ. ئێمە سەرقاڵ بووین ئەمڕۆ تەواو. جوڵەکان لەمەیانا فەرموو. لەمەیانا جوڵەکان زۆر قورسترە لەوانی تر. ئەها. ئەگەر ئەمە بکەیتەوە سەی شێوەی ئەمە کە و سەی شێوەی ئەوە کە زۆر زۆریان فەرقە. وایە. سەری ئێرەکە لێرە دوو دوو و نیو نیو خانەکان لکاون بەیەکەوە بۆی ئیشەکە قورستر کات. فەرموو. جا ئێستا ئەمانەی کە تۆ باست کرد کاک بەڵێن خۆشت وتت وتت لە سەرنج بە. بازاڕەکانا نییە. ئەوە شەش پاڵۆکەی لێ دروست ئەبێتەوە. هەر بوو بە ڕۆبۆتێکیش. ئەوە بە ڕۆبۆت. ئەمانە لە بازاڕا نین. چی بکەین یان چی هەیە هەر لەبەردەستی خۆمانە کە بتوانین بە ئاسانی دەستی بخەین ئەنجامی بەین لانەیە ئێستا کەسێک ئەگەر بە تەمەن بێت زۆر بەلایەوە جوان نەبێت سەرقاڵی ئەمە بێت هەرچەند ئەمە هەقی خۆیەتی سەرقاڵی ئەمانە بێت خزمەتی خۆیەکە بەڵام لانەیە لای وابێت شتێکی ئاسانتر یان مەعقولتر بۆ کۆمەڵگای خۆمان چی هەیە لەلای خۆمان یان تەکنیکەکان چین شتانێکە وابکە مێشکمان بەکاربێنین تەمەنی ئەقڵیمان بخەینە کار. تەمەنی تەکنیکی زۆر سادەترمان هەیە بەڵام تەکنیکی سادە هەم مرۆڤەکە زوو لێی بێزارە بێ هەم ناگاتە ئەو ئامانجە گەورەی کە یەوێ. ئەم یاریانە خۆی گرنگی یاریەکە لەوەیە کە دەست هەموو کەس ناکەوێ. ئەبێ ئەو کەسە هەوڵی بۆ با بەڕاستی تالبی بێ و بە دوایا بگەڕێ تا بگاتە ئەو یاریە و بتوانێ بە دەستی بێنێ و ئیشی پێ بکات. ئەو کەسەشی کە وەنا هەوڵی بۆ ئەو تامەزرۆیی هەبوو بەڵێ یانی بە دڵنیایەوە ئەیەوێ گەشە بە مێشکی بات ئەیەوێ سوود وەرگرێ. بۆیە پێشی عەیب نابێ کە بەکاری بێنێ و هیچ عەیبێکیشی تیا نییە و زۆر زۆریش یانی شتێکی جیاوازیە لە کۆمەڵگا تۆ بتوانی ئەوە چاکەیتەوە. ئەها لە کونترۆڵە هاوکارانم ئەڵێن ئەڵێن خەریکی ئەیچنی دروستی ناکەیتەوە جا خۆی من شتێکم بیستووە کاک بەڵێن ئەڵێن کە بۆ نمونە ئەگەر کۆمەڵێک نەریتی باوی ژیانی خۆت تێک بێی تۆ بە شێوازێکی با بڵێن تازە هەموو ڕۆژێک ئەو شتانە ئەنجام بەیتەوە بۆ نمونە ئەگەر ناونیشانێکە هەموو ڕۆژێک بە ڕێگایەکا ڕۆشتووی بەو ڕێگایە مەڕۆ ڕێگەکەت بگۆڕە ئەگەر بە بەردەوامی هەمیشە بۆ نمونە سەری دەبێت بە دەستی ڕاستت کردووە تۆ ئەمجارە بە دەستی چەپ بیکە واتا کۆمەڵێک کار کە ڕاهاتووە مێشکمان ئەنجامی با تۆ بە شێوازێکی تر ئەنجامی بەی ئەمەش ئەتوانێ یارمەتی دەر بێت. بە تەئکید ئەمەش ئەکرێ بەڵام ئەم تەکنیکانە سادەن هەروا. یانی تۆ ئەگەر بێی حسابی وزە بکەیت و حسابی کات کەی 10% بۆ 5% ی مێشکە بەم تەکنیکانە چالاک ئەبێت و ئیشەکا بەس کە ئیش بەمە ئەکەی بەلایەنی کەمەوە 80% ی مێشکت سەرقاڵ ئەبێ پێوەی و وزەی جەستە 20% ی بۆ بۆ مێشکە. ئەو خواردنەی کە تۆ ئەیخۆی، ئەو وزەیە، ئەو هەناسەی کە هەڵیمژی، 25% ی هەناسەکە بۆ مێشکە، 20% ی خواردن و شەکرەکان بۆ مێشکە. بەس کە ئیش بە شتێکی ئاوا ئەکەی، وای لێ ئەگەر یەک تۆز لەگەڵیا بڕۆی، گەدە ئەوەسێ لە ئیشکردن. گورچیلەکان خاو ئەبنەوە. بەس بۆی هەموو وزەکە بچێتەوە بۆ مێشک. چونکە گرێیەکی گەورەو لە مێشکا دروست کردووە. سەرقاڵیکی زۆر گەورەو هەیە پێوەی. ئەمە بۆیە وا ئەکات لە کەمترین کاتا زۆرترین سوود وەرگری. ئەمە وەکو ڕاهێنانێکە بۆ مێشک، جوڵاندنی مێشکە و بەردەوام کە تۆ ماگری ئێستا من بۆ خۆم حەزەکەم ئیتر گەر ئەمەوێ ئەمە چاکەم نامەوێ قسە بکەم یانی ئەمەوێ ئەوە بکەم بەس لەگەڵ ئەوەیا من پێم خۆشە ئێستا یەکێ لە هاوکارەکانمان کاک سالار یەکێکی تر لەو یاریانەی پێیە ئەگەر برادەران هاوکاریمان کەن من پێم خۆشە ئەو یاریە وەرگرم دەست خۆش کاک سالار. ئەمە کاتر زۆر ئەم شێوازە کاک بەڵێن زۆر ئەیبینین بە دەستی هاوڵاتیانەوە، بە دەستی زۆرینەی کەسەوە کە حەزکەن هەندێ لە کاتەکانیان بەمەوە سەرقاڵ کەن. پێم خۆشە پێم بڵێی جیاوازی ئەمە لەگەڵ ئەمەیا چیە؟ جیاوازی وەکو جیاوازی نیانە بەڵام جیا ئەمە لەبەر ئەوەی کە زۆر بووە لەناو خەڵکا ئێستا باشە. دۆمینە یاریکی فکریە ڕاستە. دۆمینە یاریکی زۆر زۆر گرنگیشە بەڵام چونکە بۆتە بابەتێکی ڕۆتینی ئەو کەسە ڕۆژانە سەعاتێ دوو سەعات سێ سەعات یاریەکا هەموو یاریەکەی لەبەرە ئیشیشی پێ ئەکا بەڵام سوودەکە بە مێشک ناگات چونکە مێشک ئەو قاڵبە وەرەگرێت پلەکە لە تێگەشتن و لە ئیشپێکردنەوە دابەزێتەوە بۆ لەبەرکردن، بەردەوام بە لەبەرکردن ئیش ئەکات. سەرگەڵ بە تەمەنێکا دانیشە کە دۆمینە ئەکات پێت ئەڵێ چەند حەرەکەو ماوە. ڕاستە. هەموو حەرەکەکانی لەبەرە، مێشکی ئیش ناکا، بەس لەبەرکردنە. ئەمەش بۆیە زۆر ئیشی پێ ناکەین لەبەری کە بە لەبەرکردن نەبێ حەل ناکرێ. کەم کەسێ بتوانێ بە عەقڵی خۆی ئەوە حەل کات. بەڵام ئەو گرێکەی ئەوە ئاسانتر ئەکرێتەوە. ئەمە بە یاسا حەل ئەکرێ، ئەو بە یاسا حەل ناکرێ. ڕاستە. ئێستا بە چەند زۆر شێواز زۆر ئەتوانی سوپاس. دروستی کەیتەوە بە یەک شێواز دروست دەکرێتەوە وای لێ جوڵەکە کە لەبەرەکەی تر خێرا ئەبی بەڵام ئەکە تۆ بتەوێت دانەی لەمانە دروست کەیتەوە بەلایەنی کەمەوە پێنج شەش شێوازی هەیە هەیانە تا دە شێواز دوانزە شێوازی هەیە کە تۆ توانی پێی دروست کەیتەوە شێوازەکەی و من باشە. گرنگیەکەشی ئەوە نییە نا گرنگیەکەشی ئەوەیە کە تۆ خۆت هەوڵ بەی ئێستا چوار جار پێنج جار کە ئەوە دروست کردەوە ئیتر ئەوژە و گرنگیە بۆ تۆ وایە. نایەت ئەو سوودە ڕاستە. ناگەیەنێ وایە. ئەبێتە یاریکی پلەی بەرزتر. دەستەکانت خۆش دەستت بێت خۆش سپاست بێت. دەکەین زۆر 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 سپاس بۆ سپاس. ئامادەبوونت بۆ زانیارییەکانت زۆر سپاس. جا سەرکۆت بەڵێ. با بڵێین تەوەرێکی زۆر زۆر گرنگە بۆ ژیانی ئەم سەردەمە بە تایبەت چونکە زۆربەمان زۆربەمان هەمیشە ئەناڵێنین و کەمترین خزمەتیش بەڕاستی بە مێشکی خۆمانەکەین زۆر بۆی کە ئەو باش. تەمەنی ئەقڵی دەستت گەشە خۆش بێ بکا. وەڵا هاوکار تەواوی کرد سەحەر. تۆش تەواوت کرد هەموو هەر تۆ شێوەیەک. شێوازێکی نوێت دروست کردبوو. دەستت خۆش بێ بێگومان ئەمە گرنگی و تایبەتمەندی خۆیە دووبارە سپاس بۆ تۆ زۆر بە بەخێر هیوای بێیت. ئەوەی کە ئێمە هەمیشە بتوانین کە تووشی ئاڵۆزیەک بووین لە مێشکمانا هەمیشە بێ ئومێد نەبین هەمیشە چارەسەر هەیە هەمیشە ڕێگا هەیە بۆی کە تۆ جارێکی تر وەکو پەرداخە ئاوەکە خۆمان بخەینەوە سەر ئەو ڕوونیە و بتوانین پلانمان هەبێ بۆ ژیانمان دەست خۆش کاک بەڵێ.